ئێمە وەکو قوتابخانەی شاکار ئەولەویەتی کارەکانی ئێمە وەکو یادی ئەنفال ئەولەویەتی کارەکانی ئێمەیە. ئەم یادە نگریساکە ساڵانە ئێمە وەکو قوتابخانەکەمان دووبارەیەکەینەوە بۆ ئامانجی شوان ئەوەتانێ ئەو نەوانەی کە تازە پێگەیشتوون ئەو مەرگە سات و ئەو کارە ساتێک کە بەسەرگەلی کورد هاات و ئەوان شوەکو ئێمە ئەو مێژۆ تاڵە بزانن و کارەکانی ڕژێمی بەعسی لە ناوچوو دووبارە بکەینەوە کە ئەنەوەکانمان سوود لەو گرفتەوە بگرن. کارەکانی ئەمە سەرتاوەکو شانۆیەک بۆنە یادی ئەنفالەوە. زایدن پێشنگایەکیشمان هەیە هەر تایبەتە بە ئەنفال و دەست و ڕەنگینی نەوەکانی قوتابخانەکەمانی پێوەیە.